یعنی ئاوشی سارد، دووکەڵەشی جگەرە، مەسەلەن بیبەرێ، شتێ تونیە بخۆم. لێرە ئیتر ئەمە خانووەکەیەکە، ئەلێرە شیمیاوەکە لێ هاتن ئەم حەزام سپیە کردووە، ئەوە بۆ درە کراوە کە پێسمان کردو، ئەوە ماڵەکەیان لەوێ بوو. ئەمەژگەن دوو ئافرەت کەوتووە لەبەر دەرگاکەیان کە چوینە ژوورەوە هەمووی کەوتون. ئالێرە چوینە خوارەوە، وەڵا تەیارەی هات لێیە، ئەو تەیارەی ئەخیر بەرمانی عەزام هەر زۆر نزم. وەڵا تر هێزمان تیانەوە، بەتانیم بۆ نەڕۆیشت هیچ، هەتا خەمسەڵەکەی بەرم فڕێدا بەرەو چاوە. وەڵا تا گەیشت نەوێ چاومان کۆتایی هات، تر چاومان قەپاند. دوای عەسر بوو تر قەسم نەمایتی شیمیاوی بووە. طبعا سەوتی تەیارەی کردو ئەکە سەوت بکاتەوە، ئیتر ئێمە عەسکەریمان کردووە، جامخانە و دەرگا و دەڕابە و هەرچی هەبێ وردیەکە ئەو سەوتە لەبەرەوەی دەرمان بستە ژوورەوە. ئیتر بە پێ هەتا چوینە سەرەوە چاومان شۆر بوو، قەپات بوو چاومان نەما. خێمەی هەڵدا بوو ئێران، ئیتر دکتۆر شتی تیا بوو. وەڵای تر بعضی دەرزی و شیریان داینێ و دەرزیان لێ، وەڵای تر ئاویان بۆ هەڵواسین و ئاگادار بوون. بە چاومان نەبوو، ئاوەکەیان هەڵواسی و تۆزێ ئیتر ڕشانەوە، تسمە کرد ڕشانەوە، چی ناوسکمانە بوو هەڵمان هێنایەوە. ئەمەش کازمە، مناڵە بچووکەکەمە. ئەمەش وەک بڵێ وەختی خۆی ئەڵام بۆ کرد، ئیتر ئەوە عەرەب بەو بەزمە ماوەتەوە، ئیتر هەموو جارێ دامانە نا، ئیتر ئەڵایە کرد. ئەمە بەو ئەڵایە دۆزیمەوە لە ئێرانە. ئەمەش جاسمە، تەمان ئەوەش هەر کچەکەمە، وەک بڵێ ئەوە خۆم، ئەمە خۆم. تەمان ئێمە خۆم هەموو سوتاوە، ژیانمان سوتاوە، ملایەکم سوتاوە، ئەمانم قوربان. ئێمە شانزەمان طبعا بە مناڵەوە بە زاواوە شانزەمان تیا چووە، 16 نەفەر ئێمە تیا چووە و شەشیشمە برینارە. وەڵڵاهی یەکیان لە خێزانەکەم لە باشی زەهرایە لە تارانە. وەڵڵا هەری باوکم لێرەیە لەگەری خێزانەکەم، سێ چوار جار ڕۆشتن لە تارانە لە بەهشتی زەهرایە. تر ئەو دووان، ئەوانی تر دیار نین. فەریعی بوو، وەک کابراڵێ ئەهاتین سەردانمان نەکردن، بەس ئیستا کێڵێ ناو ئەمانەشان نییە. وەڵا تەبعەن ئەگەر خزمەتمان بکەن، دکتۆرێ، خەسەخانەکی باش، ئەوەی ماوە با ئەویش تیا نەچێ. ئێمە تەواو تەهیلاشین بەخوا، ئەلەم بینە مانگێ کەوتن بۆی. طبعا مصرفات خۆ بەڵێ 400 بۆ بڕاوە، تۆ 400 400ەکە بەش ناکە. من لەم بینە چوون.